ئەمڕۆ لە ناساندنی کتێبی ئەنتۆلۆژیای شاعری ئەلمانی کە پێک هاتووە لە چلو دوو شاعر ژیان و بەرهەمەکانیان کە ئەوە یەکەم جارە لە کوردستان ئەنتۆلۆژیاکی وا چاپ دەکرێت و بڵاو دەکرێتەوە لە زمانی یەکەمەوە بۆ زمانی کوردی پێک هاتووە لە کۆمەڵێک تێکست زیاتر ناساندنی کۆمەڵێک شاعری ئەلمانیا و هەروە تێکستەکانیان بەشێک لەوانە ڕەنگە لە ڕێگای فارسی و عەرەبی ناسرابن و بەشێکیان تا ئێستا ڕەنگە نەناسرابن بە هەول و تێکۆشان و ماوەیەکی باش کات و هێزێکی تایبەتی ویستە تا توانیمان ئەو کارە بە ئەنجام بگەینین بۆ سوودوەرگرتن لە ئەزموونی شاعرانی ئەڵمانی و هەروەها ئەزموونی ئەدەبیات و ئەزموونی فەلسەفی و ئەزموونی تێگەیشتن و دنیابینی ئەوان گواستنەوەی بۆ ئەدەب و ڕۆشنبیری کوردی لە ڕێگای ئەو ئەنتۆلۆژیایە.